سڵاوتان لێبێ بینەرانی سپەیکاست، خۆشحاڵم ئەمڕۆش لە خزمەتانام بۆ پێشکەشکردنی پۆدکاستێکی نوێ. پۆدکاستی ئەمڕۆمان تایبەتە بە کێشەکانی پێست و چارەسەرەکانی. بۆ مەبەستەش بانگێشتی پسپۆڕ و شارەزا لە بواری پێست خاتوو ڕۆژان عەبدولکەریممان کردووە. خاتوو ڕۆژان بەخێربێی بۆ ستۆدیۆی سپەیکاست. زۆر سپاس. ئەحواڵت چۆنە تەندروستی؟ باشین ئێوە باشن؟ هەموو لای باشن شکر. هەر باش بن ئینشەڵڵا. سیستەمی پرۆگرامەکەی ئێمە وایە جەنابت خۆت بناسێنە بۆ بینەرە و بیسەرەکانی سپەیکاست. بەڵێ من ناوم ڕۆژانە چارەسەرگەری پێست و پسپۆر لە دروستکردنی کرێم و گیراوەی سروشتی 14 ساڵ ئەزمونم هەیە خاوەنی براندی ئێڵدی ئۆرگانیکم کە براندێکی تایبەتە بە پێست و قژ لە ئێستایا خاوەنی 22 بەرهەمین سەرەتای دەستپێکردن و دامەزراندنی براندەکە لە سوید دەستمان پێکردووە ماوەی پێ ساڵ و نیوێک لەوێ کارمان کردووە دوای ئەو گەڕامەوە ئێرە و لێرە وردە وردە دەستمان بەکار کردو و بەردەوامین. لەشتان ساغ بێ یاخوا. مەمنون سپاس. ڕۆژان خان حەزەکەم بۆ دەست پێ بکەین تا چەند گرنگی بە پێکهاتەی بەرهەمەکان ئەدرێ؟ لێرە بەداخەوە گرنگیەکی وای پێ نادرێ ئەوەنەی زیاتر گرنگی بە ڕووپۆش و بۆنی بەرهەمەکان و ئەو ڕیکلامانەی کە بۆی ئەکرێ یان چ کەسێکی نزیک لە ئێمەوە بەکارێنە زیاتر بە دوای ئەوەیا ڕۆین زۆر زۆر گرنگی بە پێکهاتە نادرێ هەوڵ نادەین بزانین خۆمان زیاتر ئاشنا بکەین و زانیاری زیاتر وەرگین دەربارەی پێکهاتەکان خۆی ئاسان نییە یعنی ژمارە ئەو پێکهاتانەی پێکهاتە کیمیاییەکان کە بەکارهێنرێت سەروو ئەکرێ بڵێم 17هزار پێکهاتەیە ینی ژمارەیەکی زۆر زۆرە نەک لێک پرۆدەکتە ئەو پێکهاتانەی کە عادەتەن لە بەرهەمی تەقلیدی بەرهەمی کیمیاییە کە بەکارهێنرێت تقریبن سەروو 17 هەزاریشە جا ئاسان نییە تەنانەت بۆ ئێمەش تاک بە تاکی ئەو پێکهاتانە بناسینەوە بەڵام چەند کلیلێک هەیە وای لێکا ئێمە ئاسانتر ئەو بەرهەمانە بدۆزینەوە کە زیان بەخشن هەم بە پێستمان و بە جەستەشمان لە ڕێگەی چیەوە چەند بەرهە چەند پێکهاتەیەک هەن ببوورە لە هەموو بەرهەمێکی دروستکراو لە پێکهاتەی کیمیایی ئەیبینی مەجالی تیا نییە. ئەبێ لە هەموو بەرهەمێکا هەبێ؟ لە هەر هەموویا هەیە یعنی تقریبا نەتوانی بڵێ پیک بۆ نمونە تیا TEA ینی چەند ژمارەیەک ئێمە زۆر جا هەوڵەدەین خەڵکی ئاشنا بکەین بەو پێکهاتانە زانیاری بڵاوکەینەوە لەسەری لە پەیجەکانمان پۆست دەکەین دەرباری بەڵام هەستەکەی خەڵکی زۆر تااقەتی نییە هەرچەنە بۆتە وەکو کلیلێکە تۆ بۆی بەرهەمەکان بناسیتەوە ئایا کامی زیان بەخشە کامی زیان بەخش نییە بە چاڕوونیەکەیان بە چارەخوازە بڵێ خاتو ڕۆژان ئەمانە خۆتان دروستەکەن لێرە دروستەکریان لە سوید دروستەکرێ ئێستا کە لێرە ئەژین لێرە دروستەکرێ پێکهاتەکان و مەوادە خامەکەی هەر هەمووی لە دەرەوە هاورداکرێ بەڵام دروستکردنەکەی لێرەیە بەڵێ. ئەو پێکهاتانە لە کوردستانا نییە؟ بەشێکی کەمی هەیە پێشووتر هیچی بەردەست نەبوو دەست ناکەوت بەڵام ئێستا لە جنوبە ئەکرێ هەندێ پێکهاتەمان دەست بکەوێ زەیت و شتەکان کێشەیەکی وامان نییە بەڵام کاتێک کە دێینە سەر هەندێ جۆری پێکهاتەی تر بڵێین ئەوەی کە خودی کرێمەکەت بۆ دروست دەکا و consistency ی کە هەیەتی پێویستیمان بە پێکهاتەی ترە لە ئێستاە بەشێک لەو پێکهاتانە بەردەستن و دەست دەکەوێت لە کوردستان کەمترۆک وتم جنوب زیاتر بەڵام ئەو quality یەی نییە کە من لەسەری ڕاهاتوومە بەکاری ئەهێنم جیاوازی زۆرە. تاقیشم کردۆتەوە دوو سێ جارێ وتومە ئەگەر هەبێ ئەکید بۆ من باشتر و ئاسانترە لێرە پێکهاتەکانی خۆم دابین کەم بەڵام جاری وا هەیە چەند شتێکم بۆ تاقیکردنەوە داوا کردووە کە دێ نە بۆنی ئەو بۆنەیە نە ڕەنگی ئەو ڕەنگەیە نە ینی هیچ شتێکی ئەبێ بە مەزەنەی ئەقڵ بڵی لەوانەیە فڵان شت بیانە بە پەیوەندیان پێوە بکەیتەوە مە چییە بەو جۆرەیە ڕۆژان خان کێشە باوەکانی پێست لە ئێستاە چ کام کێشانن ینی خەڵک ئێستا زیاتر بۆ منە کێشەی زیپکەی هەیە کێشەی ترچولۆچی هەیە کێشەی سکاری هەیە خەت زۆترە و چارەخوازانەی کە سەردانی جەنابتەکەن کام کێشیان؟ هەیە و product ەکانی تۆ زیاتر بۆ کام کێشانن؟ بە دەرەجەیەک کێشەی پەڵە و زیپکەیە و زوو داکەوتن و هیلاکی پێست یانی پیربوونی پێشوەختە بەڵام پەڵە و زیپکە لە سەرەوەی لیستەکەیە. قەت لێمان ناڕوا بەڵێ ئیتر ئەکرێ لە هەموو تەمەنێکیشا تووشی بین هەر لە تەمەنی کۆرپێی و تر تا سەر و حەفتا و حەفتا ساڵیش ئەکرێ زیپکەمان هەبێ زیاتر بۆ زیاتر ئەو کێشانە باون و پرسیاری زۆری لەسەر ئەکرێ وەکو بەرهەمەکانیش ئێمە دوای ئەوەی کە گەڕاینەوە هەوڵم داوە بەرهەمەکان بۆ پێست و جەوی ئێرە لەگەڵ پێست و جەوی ئێرەیە بگونجێنم بۆ پەڵە بەرهەممان هەیە چەند بەرهەمێ بۆ زیپکە هەمانە ئیتر بۆ ئەو بەرهەمانەی کە پیربوونی پێشوەختە و چرچی دوا ئەخا ئیتر تێکەڵمان کردووە. زۆر ڕاستە باشە بوونی ئێستا وەکە زانین زۆربەی تاکی کۆمەڵگاکەمان بۆ منە ڕویان کردوتە سەر ئیشە عملیەکان زیاتر بۆ منە ئەچن پلازماکەن میزۆکەن پیاڕپیەکەن تا چەند ئەمە کاریگەری هەبووە لە سەر بەرهەمەکان ینی بە عام نەک بەرهەمەکانی جەنابت ینی خواست لەسەر بەرهەمەکان کەم نەبۆتەوە product ەکان؟ لەوانەیە تا ڕاددەیەک تۆزێ بەعام خەڵکی خۆمان حەزی لە شتی خێرایە ئەو چارەسەرانەی کە ناوت برد خێراترن چارەسەرێک ئەنجامەدرێ بەڵام ئەوەیە کاتییە تۆ بێ بەردەوام بی لەسەر ئەو چارەسەرانە بەڵام سوپاس بۆ خوا کە ئێمە وا ماوەی نۆ ساڵە لێرە بەردەوامین ئێستا گەشتوونەتە ئەو قەناعەتەی کە خۆپارێزی زۆر لە چارەسەر گرنگترە زیاتر ئێستا گرنگی بە بەکارهێنانی بەرهەمەکان ئەدرێ کە ڕۆتینی باشیان هەبێ هەم بۆ شەو و هەم بۆ ڕۆژ. خۆپارێزیەکان چین یانی؟ خۆپارێزیەکان تۆ کاتێ کە دژەخۆر بەکار نەهێنی شێدارکەرەوە بەکار نەیەنی خۆت نەپارێزی لە چەند خاڵێک ئەکرێ تووشی پەڵە بی تووشی زیپکە بی بەو شێوەیە ئەکرێ تۆ lifestyle ت بەپێی پێویست نەبێ سترێسی زۆرت هەبێ خەو و خواردن و خواردنەوەت خراپ بێ ئەمانە هەمووی هۆکارن بۆ دروستبوونی کێشە جاتر پەڵە بێ زیپکە بێ. زۆر ڕاستە پێکهاتە کیمیایەکانی ناو بەرهەمە جوانکاریەکان تەنها تووشی کێشەی پێستمانەکەن تووشی کێشەی پێستمانەکەن بەڵام تووشی کێشەی تری زۆرمانەکەن هی تەندروستی ئەکرێ هەوێنێک بن بۆ توش بوون بە شێرپەنجە کە لەسا ڕێژەکەی بەداخۆ زۆر زۆر بووە تێکچوونی هۆرمۆنات هەندێک لێکوڵینەوە کراوە کە ئەڵێ ئەکرێ تووشی نەزۆکیمان بکەن ئەمە حتمما ئەگەر ماوەیەکی زۆر دوور و درێژ بەکار بهێنرێ بە ڕادەیەکی زۆر ئیتر تووشی پەڵە و تووشی نەزۆکی بۆچی؟ لەبەرەوەی ئەم پێکهاتانە کێشەکەی ئەوەیە ئەمێنێتەوە لە ناو جەستەیە بە کرێم و ینی بە کرێم و oil ەکانیشەوە پێکهاتە کیمیایەکان خۆی یعنی ئەوە نییە شتێک بێ کە بەکاری ئێنین دوای ئەوە ئەم ئەم کرێمە لە پێستە ئەی پێکهاتە کیمیاکەیش لە جەستەوە و ئەمێنێتەوە بەشێکیان ینی ماوەیەکی زۆر تۆ حسابی ئەوە بکە ڕۆژانە بەکاری هێنی بەردەوام بەکاری ئەهێنی بەشێک لەم پێکهاتانە ئەمێنێتەوە لە ناو لەشمان زۆر ڕاستە. ئیتر ئەم پێکهاتانە ئەبێتە هۆکار بۆ تووشبوون بە کۆمەڵێک کێشە نەک تەنیا پێست. شتێک زۆر باوە لە ئێستایا دیقەتم ماوە یانی من ئەچم بۆ لای دکتۆرێک بۆ نمونە ئەم product ە بۆ منە نووسێ دکتۆرەکە ئەم product ە بۆ بۆ پەڵە بۆ من ئەینووسێ ڕۆژێک ڕەفیقێکم یەت کەسێکی خزمێکمە ئەڵێ تۆ بەچی چاک بووی ئەڵم وڵی من ئەمەم بەکارهێنا ئەویش ڕاستەخۆ چێ ئەم بەرهەمە بەکارێنێ ئایا ئەمە ڕاستە؟ ڕاست نییە لەبەرەوەی ئەکرێ ئەو بەرهەمە تۆ وەکو ئەڵێی سوودی زۆرت لی بینیوە شەرت نییە گونجاو بێ بۆ من یان کەسێکی تر لەبەرەوەی هۆکارەکان جیاوازن هۆکاری هەر کێشەیەکی پێست جیاوازە ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر. جای ترە بێ بە پێی ئەو حاڵەتە بە پێی ئەو هۆکارەی کە شخصەکە هەیەتی بەرهەم دابنرێ دکتۆرەکە عیلاجەکە ینی دیارەکە بۆ نەخۆشەکە بەڵێ حتمما پێویست بە ڕاوێژەکە پێش ئەوای تر تاوەکو هۆکاری هەر کێشەیەکە کە هەیەی بە پێی ئەوە بەرهەمی پێویست دائەنرێ ئەکرێ لەوانەیە شخصێکی ترش هەمان بەرهەمی تۆی بۆ بنووسرێ بەڵام ئەمە هەموو جارێ بەو شێوەیە نییە زۆر ڕاستە ڕۆژان خان بەرهەمەکانی تۆ لە ڕووی نرخەوە چۆنن؟ لە ڕووی نرخەوە. بە ڕای خۆم گونجاوە بۆ وەزعی ئێستا. ئێمە چەند جارێک دەستکاری نرخمان کردووە لەو کاتەوەی کە هاتووینەتەوە. پێشتر ئەتوانم بڵێن نرخەکانمان زۆر بەرزتر بوو، بەڵام ئەو کاتە چەند بەرهەمێکی ترممان هەبوو، پێکهاتەکانی تێچووی زۆر زیاترە. مەجبوور گەشتینە قۆناغێک کە چەند بەرهەمێکمان وەستان، جێگرەوەمان دروست کرد، بەڵام هەر بە کوالیتییەکی زۆر باش و بە پێکهاتەی زۆر باش. شتێکمان هەڵبژاردووە گونجاوە بۆ باری دارایی ئیستا و کە زۆربەی کەس بتوانێ بەکاریان بێنێ یعنی بێ بەش نەبن لە بەکارهێنانی. minimum لە چەنایە و maximum ی product ەکانت لە چەنایە؟ minimum لە چەنایە؟ minimum دوانزە هەزار ماکسەکەشمان 27ە. 27 تقریبا ئەگەر بەو کوالێتیە بێ کە جەناب باسەکەی باش. کوالێتیە من لەگەڵ ئەوەی کە زۆربەی شوێن و ئاساییشە سعری هەموو شتێک بەرەو بەرزتر و گرانتر ڕۆشتووە لە دنیاە بەڵام ئێمە کۆمەڵێک بەرهەم نرخەکەیمان نەگۆڕیوە یعنی ئەتوان بڵێم قازانجێکی زۆر ڕەمزیمان خستۆتە سەر بەڵام پێی مرتاحم حەزەکەم تا زۆرترین ئاست بڵاو بێتەوە و زۆرترین کەس بتوانێ بەکاری بێنێ زۆر زۆر گوێمان بە لانی قازانج نەداوە. تانوێ خەڵک ئیسفادە بکە حتمما زۆر جاریش پێمانەوە ترێ بۆچی بەو نرخایش فرۆشنەوە زیاتر ئەوانەی کە بە جوملە لامانی ئەبەن ئەڵێ نەبێتە کێشە بۆ ئێمە و نرخە نزمە ئێمە نامانەوێ بەوەنە بیفرۆشینەوە بەڵام کەسێک کە ئەزانێ نرخەکە لای خۆتان ئەوەنە نزمە ئەکید دێ لای خۆتان ئەیبا. لەم ماوەی ئاخیرە ئەم دوو سێ ساڵە دوو نەخۆشی پێست هەیە زۆر زۆر باوە وەکوی دیقەتم ماوە نەخۆشی سەدەفە لەگەڵ نەخۆشی ئەکزیمە هیچ product ێکت هەیە بۆ چارەسەری ئەم دوو نەخۆشیە؟ کرێمێکمان هەیە ئەمە ناوی هەر ئەگزیما کاری کریمە بۆ ئەگزیما بەکارێنرێ و بۆ سەدەفیش بەکارهێنرێ هەر بگەڕێمەوە سەر ئەو پرسیارەی کە ئایا پێکهاتەی کیمیایەکان ئەکرێت تووشی کێشەی ترمان بکەن ئەگزیماش یەکێکە لەو حاڵەتانەی کە زۆربەی کات بەهۆی بەکارهێنان و بەرکەوتنی زۆری پێکهاتە کیمیایەکانەوە تووشمان ئەبێ. ئەتوانی عەرزێکی بۆ کامێراکە بۆی خەڵک بزانێت کە ئەمە چارەسەرە بۆ. ئەم کرێمەیە ئەگزیما زۆر زۆر گرنگە کە بەردەوام پارێزگاری لێ بکەیت و بە شێداری بیهێڵیتەوە ئیتر ئەو مادانەی تیابێ و بەرهەمەی کە بەکارێهێنی کە دژە هەوکردن بێ ئەمە تەواوی ئەو مادانەی تایە هێورکەرەوەیەکی زۆر زۆر باشە بۆ ئەگزیما و سەدەفیە و سووربوونەوە و هەستیاری پێست بە شێوەیەکی گشتی لە هەمووی گرنگتر ببوورە زۆربەی ئەو بەرهەمانەی کە تایبەتن بە ئەگزیما و سەدەفیە و لە بازارە بەردەستن کۆرتیزۆنی تیا بەکارێنرێ کە ئەمە یەک ئەبێتەوەی تەنکبوونەوەی پێستەکە لەلایە تریشەوە تۆ ناتوانانی ماوەیەکی یعنی بۆ ماوەیەکی درێژخایەن بەکاری بێنی بەڵام ئەمەوە کێشەی نییە ئەتوانی بەردەوام حەتبێ ئیتر بۆ هەموو تەمەنێکیش گونجاوە. شتێک هەیە بۆ منە خەڵک بیکا بۆی تووشی ئەکزیما و سەدەف نەبێ یان هۆکاری توشبوونەکەی لە چیەوەیە زیاتر؟ وەکو باسم کرد خۆپاراستن لە بەکارهێنان و بەرکەوتنی زۆری پێکهاتە کیمیاییەکان تاوەکو ئاو کەمترش بەکاربێنی و بەرکەوتنی زۆری ئاو ئەمە واکا پێست وشکە بێتەوە و تۆ گرنگی پێ نەدەی شێدار ڕای نەگری ئەمە واکا وشکێکی زیاترە بێتە بێتە سووربوونەوە و ئەکرێت تووشی ئەگزیمات بکە بەڵام بۆ ماوەییشە هەندێک جۆری ئەگزیمامان هەیە ناتوانین چارەسەری بکەین هەتا هەتا لەگەڵمانا ئەمێنێ بەڵام ئەکرێ کۆنتڕۆڵی بکەین بە شێوەیەک کە هەستی پێ نەکەین ئەگزیمامان هەیە ئیتر خواردن خواردنەوە خۆپارێزی بکەین لەو خواردنانەی کە بڵین هەوکردن ئەوروژێنێ لە جەستەمانە ئەکرێ بە شێوەیە کۆنتترۆلی بکەین و تووشی نەبین. تێگەم بەرهەمی سپیکەرەوە بەڵێ سە خەڵک زۆر خواسی لەسەرەوەیە زۆر زۆر ئەڵێ مێ کرێمێ بەکاربێنم سپیم کات و ئیتر لە سۆشیال میدیا ژەی بینێ بەڵێ شخصێک ڕیکلام بۆ شتێکەکە من ئەم بەکارهێناوە نازانێت سەفلتەری لە دەموچای یا ئاوا سپی بۆتەوە بەڵێ هیچ بەرهەمێک هەیە ینی بە ڕادەیەک سپیت کاتەوەوانی کە زۆر زۆر فەرقی هەبێ لەگەڵ پێشترە و زیانەکانی چین؟ یەک شتمان هەیە لە بابەتی کە ئەوترێ سپیکردنەوە، هیچ کەسێک ناتوانێ تۆنی ڕەنگی پێستی بگۆڕێ، یانی هەر کەسە تۆنێکمان هەیە، ئەمە مێلانینە لە هەر لە منا ڕێژەیەکە لە جەنابتا ڕێژەیەکی ترە، ئەمە سابتە ناتوانین دەستکاری ئەوە بکەین، کەسێک کە ئەسمەرە ناتوانێ خۆی سپی کاتەوە بەڵام کەسێک کە خۆی پێستی کاڵە پێستی یەک ڕەنگە سپیە خۆی برۆنز کە. توشی پەڵە بووە ئەکرێ ئێمە چارەسەری بکەین بۆی پێستی یەک ڕەنگ کەینەوە و چارەسەری ئەو پەڵەیە بکەین زۆر بەرهەم بڵاو و بەردەوام بڵاوەکرێتەوەی تر هەر جاری بە ناوێکەوە تەنککەرەوەی پێست لە خۆگرێ کە خەڵکیش خەڵکی زۆر چۆن بڵێی بیر لە زیانەکانی ناکاتەوە یان نازانێت تا چ ڕادەیەک زیان بە پێستی ئەگەیەنێ کاتێک کە بەکاریەهێنێ دوو سێ هەفتەی سەرەتا پێستی ڕەونەقێکی جوان وەرەگرێ و هەستەکا کاڵ بۆتەوە سپی بۆتەوە بەس لەوانەیە پێستەکە ڕوون بووبێتەوە ینی ڕوونی ئەکاتەوە بۆ چونکە تەنکی ئەکاتەوە بەڵامی تر لە دواییە زیانی پێ ئەگەیەنێ ئێمە خۆمان وەکو بەرهەمی چارەسەرکردنی پەڵە و سپیکردنەوە دوو کرێمی جیاوازمان هەیە لەگەڵ سیرەم و پاککەرەوەیە بە شێوەیە ئیش لەسەر چارەسەرکردنی پەڵە و یەکخستنەوەی ڕەنگی پێستە دەین کە زیان بە نەخۆشەکە نەگەیەنین زیان بەو پێستە نەگەیەنین یەک ڕەنگ بێتەوە بەڵام هیچ زیانێکی پێ نەگات. وەک ئەزانین هەر کەسێک کە بەرهەمێک بەکارئەهێنێ پێش وەختە پرسیارەکە ئەڵێم بەر بابەتە سروشتیە ئەم بەرهەمە سروشتیە پێکهاتەکانی ناوی بەڵێ ئەگەر سروشتی بێ بێ دوودڵی ئەچێ بەکاری هێنێ بەڵێ ئەڵێ تاو شتەکە سروشتیە و زیانی نییە ئەم قسەیە وایە بۆ هەموو کەسێک ینی لەسەر هەموو کەسێک تەتبیقە ئەم قسەیە؟ پێکهاتە سروشتیەکان زۆر کەمتر زیانمان پێ ئەگەیەنن بەڵام هەندێک جۆری پێکهاتەشمان هەیە ئەکرێ ئێمە هەستیاریمان هەبێ و نەتوانین بەکاری بێنین یعنی گونجاو نەبێ بۆ هەموو کەسێ بۆ نمونە ئەلۆڤێرا شتێکی زۆر زۆر باشە زۆرینەی خەڵک ئەتوانن بەکاری بێنن بە بێ کێشە بەڵام کەسی وا هەیە هەر بەرپێستی بکەوێ یان لە لە ناو هەر بەرهەمێکە هەبێ بەکاریێنی زۆر پێی ناڕەحەت بێت تووشی reaction ی زۆری بکە جا بۆیە گرنگە بزانین ئەو شتێک کە بەکاری ئەهێنین چی لە خۆ ئەگرێ ئایا ئێمە هیچ جۆر هەستیاریەکمان هەیە بۆ ئەو پێکهاتەیە یاخود نا. خەڵک بە دوای چارەسەری خێرای ئەگەڕێ ئایا ئەکرێت کێشەیەکی کۆن بە کاتێکی زۆر خێرا چارەسەر بکرێ؟ ناکرێ مەنجەڵ ئاسن و فافۆن و جاری وا هەیە تای کل و کافرە بین سپی نابێتەوە جا پەڵەیە کۆنمان هەبێ ناکرێتەوە بە ماوەی چەند سەعاتێکا و بە شەو ڕۆژێکا وەکو زۆرێک لەو ڕیکلامانەی کە ئەیبینین وەعدی ئەوەت پێدەنەڵێ لە ماوەی چەند سەعاتێکا من بینیومە ڕیکلامەکرێ لە ماوەی دوو ڕۆژە سێ ڕۆژە هەرچی پەڵەت هەیە زیپکەت هەیە لەسەر پێستت لاچێ بەڵام ئەمە ڕاست هیچ بەرهەمێک ساسە گرنتی نییە نا نەخێر و کێشەکەش تا کۆنتر بێ چارەسەری خاوترە و کاتی زیاتری پێچ لە بابەتی پەڵەیە من زۆربەی کات ئەڵێم تۆ پەڵەیەکت هەیە دوو ساڵە هەتا تۆ دوو ساڵیشی بۆ دانێ بۆ چارەسەرکردن ئەمە شێوە ڕاست و تەندروستەکەی ئای بۆ کێشەیەکی دوو ساڵی دوو ساڵ بۆ چارەسەر تۆ وا داینێ بەڵام ئەکرێ زۆر زووتر چارەسەر بێ بەڵام بێ کاتی پێ بدەین گرنگە کاتی پێ بدەین هەموو چارەسەرێکی خێرا باش نییە و تەندروست نییە. زۆر چاکە ڕۆژان خان بابەت زۆرە قسەی لەسەر بکەین ئەم مەوزوعە بە دەردی کابراوتی ئاو زۆرە کێشە ئیشاڵا کەینە ئەڵلقەیەکی ترەوە زۆر خۆشحاڵی نەبوو لەگەڵ گەورەت کردین سپاس بۆ میوانداریتان چاوەکەمی ڕۆژانخانی خوا بەخێر بێ بینەران و بیسەرانی سبەیکاست ئەڵلقەی ئەمڕۆمان لەسەر کێشەکانی پێست و بەرهەمەکان و چارەسەرەکانی پێست کۆتایی هات تا ئەڵلقەی داهاتوومان لەگەڵ خاتوو ڕۆژان عەبدولکەریم بە خۆتان ئەسپێرم خۆتان لەگەڵ بێ.